دۆزینەوەی ناوچەیەکی شوێنەواریە لە ناو جەرگەی بازاڕی کەلار. تیمەکانی شوێنەوار تا ئێستا گۆڕی منداڵێک و دیوارێکی شوێنەواری و چەند تەنوور و گۆزەیەکیان دۆزیوەتەوە کە مێژووەکەیان بۆ چەند هەزار ساڵێک لەمەوبەر دەگەڕێتەوە. چینی یەکەم سەرەتای بابلێنی شەکەمان کۆمەڵێ بینایی جێبینا دەرکەوتووە و کۆمەڵێ پاشماوەی تەنووری بابلێنەوە شێوەی تەنورن و هەروەها گۆڕی منداڵێکی بچووکە. ئەمانە هەمووی دەلات لە بوونی ژیانەکەن لەم شوێنە بابلین. بەڵامی شەکان ماوەکو بڵین سەرەتایە بۆ پێشتریش لە لێرە لە بازاری شمان کورە ساڵی 2012 لە یەکێک لە دوکانەکان لە کاتی نۆژەنکردنەوە بۆمان دەرکەوتکە و شوێنە چینەکانی بنەوەی ئەگەرێتەوە بۆ فەتری کاشێ کارماتە 3600 ساڵ پێش ئێستا. بەڵام چینەکانی سەرەوە نوێترن ئێستا جارێ لە لێکۆڵینەوەی سەرەتایی شەکەمان. دەرکەوتنی ناوچە شوێنەواریەکە لە کاتی کارکردندا بووە بۆ نۆژەنکردنەوەی نێو بازاری کەلار. لە ئێستادا کاری نۆژەنکردنەوە ڕاگیراوە و تیمەکانی شوێنەوار سەرقاڵی کنە و پشکنینن بۆ دۆزینەوەی شوێنەواری زیاتر. بەڵێمە لە ماوەکانی پێشتر بەڵێم لە ئەوەی کە ئێستا پێوترێ پارکی شاری یاری کە چەند سەد مەترێک لە بازاری شارەوە دوورە لەێش گردێکی لێیە بۆ ماوەی 22 ڕۆژیشمان لێ کرد و لە ئەنجامی ئەو لێکۆڵینەوەی کە لەوێ کرا شێوازی بیناسازی شێوازی تخوساتی ئاینی ناشتنی مردووەکان چۆن ڕوون بۆیەوە لە دواییشدا ئەو لەڕێ ئەو ئێسکانەیە کە دۆزیمانە بوومان دەکە و ئاژەڵانە چیان بەکارێ ناو بۆ خواردن و ئاژەڵانە چی بوون لەوێ بەکاراتوە و بۆ نمونەیەکێک لەوانە کە ئاژەڵێکی بەڵێن خۆمان پێڵێن کەروەحشی یا کەری دەشتەکی یەکێک بۆ لەوانەی کە نمونەی نەماوە بۆ نمونە 200 ساڵی پێش ئێستاین قرازی کردووە و لەو فترانەی مێژووکە فترەی ئەشکانی لێرە ئەو شتانە بەکاراتوە. شوێنەوارناسان گومان دەکەن بازاڕی کەلار لەسەر ناوچەیەکی شوێنەواری بنیات نرابێت. بە تایبەت پێشتریش لە کاتی نۆژەنکردنەوەی چەند دوکانێکدا گۆزە و کەرەستەی شوێنەواری دەرکەوتون. لبی بازاری کەلار پێگاتوە لە گردێکی بەرز بڵێن ئێمە لە تۆماری شوێنەواریش هەر بە گرد بازار ناسێنرا و تۆمار کراوە. تەبان ئێمە ئەوە یەکەم جارە شتیاکەین بە شێوەیەکی فەرمی بابلێن سەرەتاوە مەزانی تەنها یەک چینی شوێنەواری تایە. بەڵام ئێستا وردە وردە ماڕوون بۆ تۆ کە پێچێت دوو چینی یاسی چینی شوێنەواری واتە فترەکانی ئەشکانی و ئەخمینی و کاشەکانی تێدا. دوای دۆزینەوەی ناوچە شوێنەواریەکان بەڕێوەبەرایەتی شوێنەوار بڕیاری داوە بۆ لەمە دووە و پێش دەستکردن بە هەر پرۆژەیەک کنە و پشکنین ئەنجام بدات بۆ شوێنی پرۆژەکە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.